و دەستی ساش دەچینە کەلار و پەیامبێرمان شەمین عەلیمان لەگەڵدایە. شەمین، سڵاو لێ بێم، کاتت باش. ئەو چالاکی و مەراسیمانە چین کە لە کەلار بۆ یادی ئەنفال بەڕێوە ئاچن. سڵاوتان لێ بێ، ئەم کاتتان باش. سڵاو لە بینەرانی کێنێن. ئێستا ئێمە لە سەر مەزاری ئەنفالکراوانین لە گوندی دێبنەی سەربەناحی ڕزگاری. لەگەڵ ئەوەی بە پێی کارنامەی حکوومەت مەراسیمی سەرەکی ساڵیادی ئەنفال ساڵانە ساڵێک لە کەلار و ساڵێک لە چەمچەماڵە بێ، بەڵام ئەو ساڵانشی کە مەراسیمە سەرەکیەکە لە قەزای چەمچەماڵە بێ، لە گەرمیان و کەلاریش مەراسیمەکە هەر خۆڕسکانە بەڕێواچەوە کە سوکاری ئەنفالکراوان دێنە سەر مەزاری ئەنفالکراوان لە گوندی دێبنەی سەربەناحی ڕزگاری. ئەمڕۆ بەشێکی زۆری کە سوکاری ئەنفالکراوان لێرە ئامادەیان هەیە، وەکو وتم خۆڕسکانە هاتوونەتە ئێرەکە یادی ئەو تاوانە بکەنەوە کە دەرهەق بە خۆیان و کە سوکارە ئەنفالکراوەکانیان لەلایەن ڕژێمی پێشووی بەسەوە ئەنجام دراوە. بەڵام ئەوەی تێبینیمان کرد کاتێک ئێمە وەکو تیمی کێنێ ناتینە ئێرە، بەرپرسانی حکوومەت بڵێن هەر خێرا لەگەڵ دەست پێکردنی ئەو مەراسیمەی کە هاوڵاتیان خۆیان ڕێکیان خستووە و لێرە چەند چالاکیەکی هونەری تیا ئەنجامە درێ، ئەوان گەڕانەوە و لە مەراسیمەکەیان نەمان. ئەوەی لێرە ئێستا تەنها کە سوکاری ئەنفالکراوانە، ئەگەرچی پێش ئەوەی لەگەڵ ئێوەیە قسە بکەم، قسەم لەگەڵ بەشێک لە کە سوکاری ئەنفالکراوانە کرد، ئەوان بەهۆی ئەوەی بەتەواوەتی بێئومێد بوون لە حزبە دەسەڵاتدارەکان و حکوومەتی هەرێمی کوردستان، بۆیە زۆر ئامادەیی ئەوەیان تیانیە کە بدوێن و قسە لەسەر دۆخ و گوزەرانی خۆیان بکەن. بەڵام من پێم خۆشە بچمە لای ژمارەیەک لە کە سوکاری ئەنفالکراوان کە لێرە ئامادەن پورێ گیان ڕاستەوخۆ لەگەڵ تاین. پێمان بڵێ ئێستا داواکاری ئێوە وەکو کە سوکاری ئەنفالکراوان چی ئەتانەوێت چیتان بۆ بکرێت؟ ئەتی کە سوکار مێگشتی ئەنفالە و کەسم نەماوە و دەخوا دوان زەمانی خوا شەڕەڵقەی وا لە قابیگەشتمەوە براکان ماتوێتوە. بەخوا بەس خەفەت وە برا ئەخۆم نە دایک نە باوک نە سێ برای نازانم ڕۆیە، دوو مامەم ڕۆیە، ئامۆزام ڕۆیە، کەس باوکم کەشتی ڕۆیە، قەرەم نەماوە، تەقتەی ناخۆمم، تاقانە ئەنفال تەقتەی ناخۆمم. هیچ کەسی هیچ پرسیارێکی لێم نەکردە بێژی هاینەکوا چیەکەی چی ناکەی، بەس خەفە دەخۆم هەم لە ماڵەو خەفە دەخۆم. بەشکەم خوای گەورەوە ئەوانەیە و ئاوانەوە براکان ئێمە کرد، خوا حەق ئێمەش بسێنیە. بەشکەم ئەوانیش وەک ئێمە بێ برابن، بێ باوان بن، بێ کەس بن، ئەرە وەڵا کەس مانیە و قەرە مانیە و کەس نەماوە و ناش بخوانێ هەتای نا هەخۆم و هەخۆم. من بڵێ چەند کەس ئەنفالە و ئایا حکومەت قەرە بووی پێویستی کردوونەتەوە؟ وەڵاهی کردووی خەزیان دا پێمان و معاجیستا کێمانگی دوو مانگدارە سێ مانگدارە ئەمان دەنێ و ئیتر قەرە بوویتی. وەزعتان باش نیە وەکو کە سوکاری ئەنفال؟ نە وەڵاه وەعزمان باش نیە، وەعزمان باش چی بێت؟ بەخوا ئەوە ئەوەم فرەکەیدی سێ ڕۆژ بوونە دایی وەبوو پێبین فرێدا دا کێبڕێکی دا باسان کوڕەکەمە ئەو دوو پەنجەم سکا ئەو دوو پەنجە هاتکی وتی دایە وتم گیان دایە وتی دایە سوخوا دایە هەم لاڵە بە خاوەن کەم ناویستی بنێ هەزار ئاوە تاوە تادەدا ڕۆیت من و دەبن بۆ نەگریاو باز ڕۆڵا ئاغ ڕۆڵا ڕەبی مستە زارەکانی ڕەیە بە خراوتیان دەبێ ڕۆڵا ڕەبی کوڕەکانیان و بەساویان وام کوتکوت بکرێن ڕۆڵا. بەدایگەیان سپاس بۆ بەشداری تۆ لە گەڵمانە. ئەگەر لەگەڵ ما بن من پێم خۆشە بەشێکی زیاتر لە کەسوکاری ئەنفالکراوان بدوێنم. ئێوە کێتان ئەنفالە و گوزەرانی کەسوکاری ئەنفال چۆن؟ ئەمەمان ئەنفالە، ئامۆزامان ئەنفالە، کورشبرام ئەنفالە، گەشتی ئەنفالە. حکومەتی هەرێم چی بۆ ئێوە کردووە؟ حکومەتی هەرێم لەم 30 ساڵەیە دوای 27 ساڵە دامەزرانی چی بۆ ئێوە؟ نە بەخوا هیچمانە دیە، نە بەخوا، نە بەخوا نەمانی حیا لێ قەومی هاین بۆ هیچ بابەتی هاتەوە مامەم دوو خێزانگیریەوە. خۆش بێ، ئێوە کێتان ئەنفالە و گوزەرانتان؟ ئامۆزام ئەنفالە، ئەی چوار مامەم ئەنفالە، خاڵۆم خێزان و ئەنفالە، دووشی برام ڕۆیە، پیاوەکەم ئەنفالە، ئەمانە مانەکشی ڕۆی. دوای ئەو چوار ساڵەی کە قەیرانی دارایی لە هەرێمی کورسانە دروست بوو، گوزەرانی کەسوکاری ئەنفالکراوان چۆن؟ لە تۆزە ڕاتبەکە زیاتر هیچی ئەبووم نەکردی، خانیانش بۆم نەکرد، خانیانش بۆم نەکرد، هیچی ئەبووم نەکردیە. ئەتە نازانم شی برا کردوێتی و خواردوێتی بۆ خۆی، هیچیان بۆ من نەکردیە. ئیستا تەقدەی نام نەتەینا خانیەکەوە تەقدەی نام ئاشەند بلا تۆزە ڕاتبەکمەی درو ناکەم.
خوش بیا سپاس بو وانی لگل مانا بشدار بون سپاس بو ایوه کسوکاری انفال کراوانی سنوری اداره گرمیان هن ام خاتونش اگر لگل مانا بن پی خوش قصب که خاتون ایوه کتان انفال و ایستا یعنی داوکاری ایوه دوائی سی سال تاوانی انفال چی اتانی و چی تان بو من خوشیم انفالا کسوکارم اتن کرزا و خالوزا و مانم کشتی انفالا داوکاری من نازم چند سالا هیچیان رو من یعنی چیوه نکرده بگره بین بیه من اما حزقين وكو جينوسايد بيان اسيانا ايتر اوي بيويز بيبو مان بكان بزانين غوري مرد كان مان لكويا تا اساتا كاسيان اي اوي انا كدو كاسوكان انفالا كان بزانين اما قوري كي كان اتينا سرم قوسانا نازانين هل هت جاري تاي لا شوني كي تاي اجيرين خم دل خو مان دراكين ورونا شوني در حزقين وكو بيويز بو مان بكان ام حكمته ما نازم جو مان لي ناغري ايتنا يعني وعمل ليها تقد حزناك بصيج بكم جوي جران بوا هيك ما بو ناكن تشتي معاش شي والله مقد معاش من قالك حزك بحياتي هيك ما نجبر مدام وانا ما بو ناكن معاش ايش ما بيندن هيك ما بو ناكن جو مان لي ناغرن جوي لك اس ناغرن كسوكا ايش مسشار مسشار دو كاس ينغرد ما تشان سالا او كانت بو ناغرن او دانش مدام وانا ناكن وانا شبردن او انا شي تاواني كاني حيره تاوانيشا خوش بیا خواست داری تو اما جمع پی کروانی که لگل من بشدار بونم ویان کسکاری انفال کروانی گرمیان اندیار و که خودتان گویتان لیبو و بینیتان داوکاری استای کسکاری انفال کروان دوی سی سال انجام دانی توانکه تنها موچه و قربو کردنوی مادینی بلکو اوان دیانوی لین حکومتی هریم و ریزیان لی بگیره و لسر آستی بالاون و دولتی توانی انفال و جینوساید بناسین ری هر وها زیادر حکومت گرنگیان پی بدا و گویل خمو داوکاری کانیان بگیره اوان دلین لین معنوی و گرنگیدان با ناساندنی توانکه گرنگتر لو قرب و مادیانی که حکومت یاریم کردونیتی و بله شرمن علی لکلار و لگل من بوی سپاس با تو.